وڵاتیانی شاری کەرکووکی لێ دەکەوێتەوە و داوای لە لایەنە پەیوەندیدارەکان دەکەن نرخی شتومەک لە بازارەکاندا کۆنترۆل بکرێت و ڕێگە نەدرێت چەند بازرگانی بازارەکان بەخۆیان بخوازنەوە. مامۆستایەکی ئاینیش گرانکردنی نرخی شتومەک لە بازارەکاندا دوور لە بەهای پیرۆزی ئیسلام ناودەبا. هاوکات ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش ڕای دەگەینێ بۆ چاودێریکردن و کۆنترۆڵکردنی نرخی شتومەک لە بازارەکاندا لێژنەیەکیان بە ئامانجی دەستگا ئەمنی و تەندروستیەکان پێکهێنەوە بۆ ڕێگریکردن لەو دیاردەیە. ساڵانە و بەبوونەی هاتنی مانجی ڕەمەزانی پیرۆزەوە نرخی کاڵا و شتومەکان لە بازارەکان بەرز دەبنەوە. ئەم دیاردەیەش نیگەرانی لای هاوڵاتیان دروست کردووە و بۆیە داواکردن لایەنە پەیوەندیدارەکان هاوڵەکانیان سەرتر بکەنەوە بۆ کۆنترۆڵکردنی نرخی شتومەک لە بازارەکاندا. هاوکات ڕای دەگەنن بەهۆی نەناردنی مستحقاتی دارایی شارەکە و کێشە و گیروگرفتی زۆر بۆ فەرمانبەران دروست بووە بە تایبەتی فەرمانبەرانی گرێبەستی پترۆدۆلار. بۆیە داواکردن لیژنەی چاودێری بەوردی چاودێری بازارەکان بکات و ڕێگە نەدات بازرگانەکان بە ئارەزووی خۆیان نرخی شتومەک بەرز بکەنەوە. مانگی ڕەمزان ماڵی مانگێکی پڕ خۆشی و خێر و بەرەکەتە. هیوادارین ئەو خەڵکە شتومەک گران نەکات، هەرزانکردنەکەی بە دەرجەیەک لەبەرەوەی پێشمەرگا لەبەرەکانی جەنگایە. ئێمە دڵمان بسووتێ بە کەسوکاری نەتەوەکەمان پێویستە لەسەر هەموو کەسێک کە ئەو شتومەکە فرۆشێ، ئێستا زەفرۆشە، میوە فرۆشەیە، ئەوەی وشکەواتە فرۆشێ، ئەبێ ئاگای لە خەڵکی بێ. داواکارم لەلایەنە پەیوەندیدارەکان کە ئاگایان لە بەرزبوونەوەی کاڵا و شتەکانی بازار بێ. ئێمە چونکە هەموو کەسوکارمان لەبەری جەنگا و لە شەڕان، بۆیە هیوادارین کاڵاکان لە جێی خۆی بمێنێ و لە مانگی ڕەمەزانی پیرۆزدا بەرزبوونەوە بەخۆیەوە نەدینێ. مامۆستایەکی ئاینی تاکید دەکاتەوە لە ڕوانگەی ئاینی پیرۆزی ئیسلامەوە بەرزکردنەوە و گرانکردنی شتومەک لە بازارەکاندا لە مانجی پیرۆزی ڕەمەزان دروست نییە و دوورە لە هەموو بەها پیرۆزی و ئاینیەکان. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای کەرکووکیش لە لیژنەی دارایی و ئابووری ڕای دەگەنێت بەرزبوونەوەی کاڵا و شتومەک لە مانگی پیرۆزی ڕەمەزاندا بۆتە دیاردە و بۆیە لیژنەیەکیان پێکهێناوە بە هەماهەنگی لەگەڵ دەستگای ئەمنی تەندروستیدا بۆ بەسەرکردنەوەی سەرجەم ئەو شوێنانەی کە دەیانەوێت نرخی بازار بەرز بکەنەوە و هەموو هەوڵێکیشیان لە پێنا هاوڵاتیاندا دەخەنە گەڕ. هەر کەسێ خواردن بکڕێ و کۆی بکاتەوە دوای بیفرۆشێتەوە بە نرخێکی زیاتر ئەم کارە ناشرعیە و ئەو کەسەش تاوانبارە. بۆیە داواکارین لە برا بازرگانەکان خۆیان دوور بگرن لەم کارەوە، وازنم سفەتە بێنن. ئەمڕۆ کە زۆر بەداخەوە بینین خەڵکێک نرخی کاڵەکانی گران کردووە، ئەڵێ ئەلاساس بازار گران بووە و دۆلار بەرز بۆتەوە، ئەمە داواکارین لەو برایانە خۆیان بە دوور بگرن. ئێمە هەموو ساڵێک وەکو ئەنجومەنی پارێزگای کەرکووک هینمان هەیە، ڕێنماییمان هەیە بۆ هەموو بازرگانەکان بە شێوەیەکی گشتی کە لە مانگی ڕەمەزانە سعری کاڵەکان بەرز نەکەنەوە. بەڵام بەداخەوە عێراق بە گشتی، پارێزگای کەرکووکیش لەگەڵ عێراقا هەتا ئێستا لەلایەن حکومەتی ناوەندەوە وەکو وەزارەتی تیجارە ئەبێ هەنگاو و کۆمەڵی ئیجراعات بگرێتە بەر بۆی کە لە مانگی ڕەمەزانە سعری کاڵەکان بەرز نەبێتەوە و خواردنی بەرز نەبێتەوە. لەگەڵ نزیکبوونەوەی مانگی پیرۆزی ڕەمەزان هاوڵاتیان ڕوو لە بازارەکان دەکەن بۆ ئەوەی لەم مانگەدا چی پێداویستیان هەبێت بۆ ئەو مانگە دابینی بکەن. بەڵام کەسانی نفزنزم و هەندێک لە بازرگانەکان ئەو مانگە بۆ بەرژەوەندی خۆیان دەخۆزنەوە و شتومەک لە بازارەکاندا گران دەکەن. وەک هاوڵاتیانیش داوا دەکەن پێویستە بە زوومترین کات ئەو دیاردەیە نەمینێت و نرخ لە بازارەکاندا جێگیر بکرێت. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک.